گۆرانی ساقیە کە ئی هونەرمەندی خوالەی خۆشببی شڵە کەکزەرە سعید بوو پێم خۆش بوو وەکو یادێک وەکو گۆڕەکەیێنانێ گۆڕەکەی پڕ لە نوێ بێ و گۆرانی ئەو بەڕاستی زەرە سعید مامەستا بوو لە مقامات وەستا ئەکی دەمە زۆر بەڕاستی سوودمەند بووین لە گۆرانەکانی کاکزەرە لەکو قوتابخانەیەک بعدە دەرمانە بۆ دڵیتان بۆم تێکە توخوە تا سەری پیاڵە زمانم لەنگە ژیانم تاڵە بۆم تێکە توخوە تا سەری پیاڵە زمانم لەنگە ژیانم تاڵە زمانم لەنگە ژیانم تێکە توخواتە تڵپی مابێ بەرونی پڕخەم لەمەی تێر نابێ بۆم تێکە توخوە تا تڵپی مابێ بەرونی پڕخەم لەمەی تێر نابێ مەی بۆ خەمباران حاڵاڵا ساقی خەمبار بەبێ مەی بێ حاڵا ساقی مەی بۆ خەمباران حاڵاڵا ساقی کەمبار بەبێمەی بێ حاڵا ساقی کەمبار بەبێمەی بێ حاڵا ساقی ساقی نەبادەی دەست دەرەنگە بادە دەرمانە بۆ دەڵەی تەنگە ساقی لەبادەی دەست دەرەنگە بادە دەرمانە بۆ دەڵەی تەنگە بۆم تێکە توخوە تا سەری پیاڵە زمانم لەنگە ژیانم تاڵە بۆم تێکە توخوە تا سەری پیاڵە زمانم لەنگە ژیانم تاڵە زمانم لەنگە ژیانم تاڵە